오늘 약도 بيراني بارز هاجر كومنت يا كبنوس ريال بسانين صوت مان شونا صوت مان باشا صوت هي هاو كارمان بن لا شير كردني لا كومنت نوسين بوي زور ترين عزيزو لا خلق لا بيران لا خشكان ام لايف ببيني بأوم يدي إن شاء الله ببينا ما هي خير وسودك بجانين بلام هي وادارم بكومنتي كش بيا بنوسن صوتو دنجمان شونا باشن برايان خشكان او براو خشكاني ك لقل مانان صوت دنگ من چونه صوت من اگر باشه لغت متن عبین و دسکینه او بابتی که من بس منه و لسری ام وایبه وایبره عفوا ام لایف اکینه و صوت من شونه صوت باشا صوت من باشا بلا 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 بناوی خواهی بخشنده و مهربان درود و صلوات لسر پیغمبری خوشویست من صلی الله علیه و سلم و لسر یار و یاوران و شنکوتوانی تا روز قیامت صلاة و رحمتي إخوة لبرايان لخشكاني بريز لهل بريزيك استا جوبيست من أبي و دمان بيني و أويشي كلا داهاتوا جوالن بابتي إما أقري خواي قورا بركتي خوي برجيني بسرمانا عقبتي همولا يكمان بخير بغيري ولات نشتيمان دا نشتوانا كي بباريزي لهمو دردو بلايك و یارمتی همو لایک بدات پیک و همه هنگ دزباری یک بین، هاوکاری یک بین با اوی هم دین من سلامت به و جینیش من که دو نعمت براسی پاریز راو به خواهی گوره لقرآن سی نعمت هن هر سی نعمت کهی منتی او بسر منو و ایخات و بیر من منتي يكميان منتي دين دارية يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين أي محمد صلى الله عليه وسلم بل بخلقي بقروه أهل إيمان كمنتي دين داري وإيمان وإسلامة كان بسرتوا كان بيان بليوانية أو أخوايا منتي هي بسرتانا و كلناو ام دائران كلناو دائري ايمانا كفراغي روحيتان نيو ام اسلام بريك دوتو هبوتان كاسلام همي سلامته واسعيشه بو ضلي انسان بو فكري انسان بو اكارو هلسو كوتي انسان وبو جياني انسان اما منتي كا همو اهلك ايمان ابي بي بزانيو زوزو بي خاتو بيري خوي چونك براسي قولت لي نعمة بسر إنسانه بريتي لنعمة إيمان أو نعمتي كتر راسك ونكي أما نعمتي كيزور قوري نعمتي دوام كخواي قوري منت أكا بسر خلقا بوتا نعمتيك لهر شوينيك أمانة هبو يعني تر أول شوينة بمعنى كلمة أو سي نعمتها هبو أجي جيانك يركوبيك وجوان نعمتي دوام نعمتي بجوية أطعمهم من جوع وآمنهم من خوف أو منتي خوايا بسر مكة بسر أهلي مكة وقريش نعمتي بجيريك يكلو نعمتانتك إنسان ناتواني بجي أم ظروفي ظروفكي قديم وجاران نية تيدا جستيكاني جيان زور بون تو زوريج لخود بكي بلي بوشي وناجم كأستاهي ناتواني
مەگەڵ کەنار بگریت و ئینعیزال بکەیت و بچیت لەسەر لە کەوروویەکا لە ئەشکەوتێکا بژی، چونکە کە هاتیتە شار، کە هاتیتە ناو ژیان و تێکەڵی کۆمەلگا بوویت، لای کەمی پێویستت بە مۆبایلەکەیە. کە پێویستت بۆ مۆبایل بوو، پێویستت بین بین بەوەیە کاردێکی وە بکڕی. پێویستت بە کارەبا هەیە، پێویستت بە پارەدانی کارەبا هەیە، پێویستت بە ئاو هەیە، پێویستت بە پارەدانی ئاو هەیە، پێویستت بەوەیە کە جلێکی ڕێکوپێکت لە بەرابێ دەیت. ئەم جل و ڕێکوپێکە خۆ بەلاش نایەتە بەر، خۆ گڵای دار نییە و دار نایبەرێنێ ئیلا پارەیەکی ئەوێ. کەواتە بژێوی ژیانی مرۆڤ زۆر گرنگە. زۆر جار خەڵک بەناوی دینەوە باسی ئەوە ئەکا کە تۆ ئەبێ شەق لە پارە بی، پارە چڵکی دەستە و ئەمانە وان نییە. ئەسڵ ئەگەر پارە چڵکی دەست بوایە، حساب و کتابێکی لایەنی پیرۆزی ئیسلامە نەبووایە، لە قورئانە بەگرنگەوە باس ناکرا. لە فیقهی ئیسلامە، لە فیقهی لە شەریعەتە، لە فیقها لای زانایان، یەکێک لەو کتاب و کتابانەی کە لە فیقها پانتاییەکی زۆری گرتووە و زانایان زۆر دێڕ و تێستی جوانیان لەسەر وتووە، بریتیە لە بابی معاملات کە پێویستە بە ماڵە. ئەسڵەن ئیسلام ئەگەر هەموو حکمەکانی کۆکەیتەوە، ئەگەر بین مەقاسیدی ئیسلام بێنین، مەقاسیدی شەریعە بێنین، مەقاسیدی ئەحکام و حکم لە ئیسلامە بێنین، ئەم دێڕەیە إنما شرعت الأحكام الشرعية بوشي لتحقيق مصالح العباد. طبعاً أم تحقيق مصالح العباد وتحمو حكم الشرعي كان لإسلاما كجيجير كراوة جيجير كراوة وأجر حكمة حكمتك إسلامي ودين دار بي أبي أم حكمانا جيجير بكا إيشي لسر بكا أم حكمانا هموياً يعني بو تشسباندني برجواندي خلقة عبادة نك بس مسلمان عباد هموي. بەڵام ئەم بەرژەوەندەیە وەکو یاساکانی تری دنیا نییە، بەس گرنگی بە بەرژەوەندی دنیا دەن. نە بەرژەوەندی دنیا و بەرژەوەندی ئاخیرەتی مرۆڤی کە هەردووکیان زۆر مهمە، گرێ دراوە بەیەکەوە. ڕەبەنا ئاتینا فی الدنیا حەسەنە و فی الئاخیرەتی حەسەنە وقینا عەذاب النار. ئەم دوانە حەسەنە ئەبێ داوای حەسەنە بکەی بۆ دنیا، حەسەنەیش بکەی بۆ ئاخیرەت. چۆن داوای حەسەنە و چاکە ئەکەی بۆ ئاخیرەتت، بۆ خۆت، بۆ خێزان، بۆ مناڵت، بۆ دەوروبەر وڵاتت، ئەبێ بۆ دنیاکەیش هەر بە هەمان شێوە. ئەو دوعاییتیای لە ڕاستی في الدنيا کە لە پێشی شە بەڕاستی، چکە لە دنیا مەزرعەتی ئاخیرەتە. و ئەو تەحقیقی مەساڵحی عیبادە واتە چەسپاندنی بەرژەوەندیەکانی بەندەکان مرۆڤ لە ئیسلامە کۆکراوەتەوە لە پێنج شتا. واتە پێنج شتی ئینسان زۆر مقەدەسە، خودی ئینسان مکەڕەمە، ولەقەد کەڕەمنا بەنی ئادەم. ئینسان خۆی مکەڕەم و تەکریم کراوە لەلایەنی خواوە، ڕێزی لێ گیراوە، ژیانی بۆ فراهم، وەسائیلی دنیای پێدراوە. بەڵام پێنج شت لە ئینسانە زۆر مهمە. ئیسلام زۆر جەخت لە پاراستنی ئەم پێنج شتە ئەکات و برەوپێدان و گرنگتن و یعنی هەموو هۆکارەکانی پاراستنەکە ئیسلام بەگرنگی زانێ. هەموو هۆکارەکانی وەکو چۆن بڵێ زەرەر بێ بۆ ئەو، ئیسلام قەدەغەی کردووە بۆ ئەو پێنج شتە. یەک، دینە، ئاینی ئینسان. بۆ یەبینی حتا ئیسلام یەک دنیا یاسە لە قورئانە هەیە، ئەگەر خەڵکی غەیرە موسڵمانیش بوو کەرامەتی دیندارەکەی پارێزراو بێ، واتە محاریب نییە. هەر ئەوەیش بۆ نونە لە ئاینی پیرۆز ئیسلام و لە حکومڕانی ئەو سەدەمەی کە ئیسلام حکومی ئەکرد، ئەبینی ئەم هەموو مەعابید و کەنائیس و ئەوانەی کە لە دەرەوەی ئیسلام لە ئەدیان و لە ئەفکاری دەرەوەی ئیسلام هەمووی ماوەتەوە، بە جوانیش ماوەتەوە بەڕاستی، کە ئەوە تاریخ شایەتە و وازحە دیارە. پێویست بە ئەدیلە و پێویست بە قسەی مێژوو کتێب و گەڕانەوە ناکە. یەقینە، یەقین بە چاو ئەبینی، عین الیەقینە. کەواتە دین زۆر زۆر مهمە، ئەبێ پارێزراو بێ. حتا حکوومەتێک لە عالمی ئیسلامە حکومڕانی بکە، دەبێ ئاگای لە قیەمەکانی دین بێ، ئاگای لە ئەحکامەکانی دین بێ، ئاگای لە دینی ئەو خەڵکە بێ، دینی ئەو خەڵکە فاسد نەکا. چونکە ئەو خەڵکە دینی نەما، ئیتر بۆ خۆی دوایە وەکو زەوی کڕێنی لێدێ بەڕاستی، بۆ کەس سوودی نابێ بەڕاستی. دین زۆر مهمە. نمونەی لە خزمەتانە عەرزەکەم برایەکە لە بە مقابلە ڕۆشتبوون بۆ یەکێ لەم وڵاتانە، وتی لە وڵاتانی ئەمریکا و ئەو منطقە، ئەو قارە، وتی ئەوەی کە جێی سەرسوڵمان وتی پێمان، وتی ئەمە پێمان خۆش نییە خەڵک دینی خۆی بگۆڕێ. وتی زۆر جێی تیاڕامان بوو بەڕاستی، بۆ حەز ناکەن تۆ موسڵمانی مەسەر بۆنە دینی خۆت بگۆڕی. وتی لەبەر ئەوە ئەو ئینسانانەی زۆر بازبازیان ئەکەن و دین گۆڕین ئەکەن، لە ڕاستیە دوایە سوودی بۆ کەس نابێ. یا ئەو کەسە ئەگەر لە ڕووی قیەم و ئەخلاق و پابەند نەبێ مە مەسئلەیەکی دینی،
ئیتر تۆ بێ لەرەگەی کامیرە و لەرەگەی یاسا و چاودێری بکەیت، لەرەگەی یاسا و کۆنتۆلی بکەیت، زۆر جار ئەویش ئامانجەکە ناپێکێ. کەواتە دین زۆر مهمە. دووەمیان نەفسی ئینسانە لە ئاینی پیرۆزی ئیسلامە، هەر نەفسێک بێ یعنی یاسای بۆ دانراوە، پارێزراوە، دەبێ ئەو نەفسە پارێزراوە بێ. بۆیە قورئانە فەرمێ من قتل نفسا بغير نفس أو فسادا في الأرض كأنما قتل الناس جميعا. شي لو آياتا قولت هي والله أو آياتا إتر لمولا أبي لدروني هموما أنا نقش كري لا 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 همو مالك لبردمي همو مسؤوليك لبردمي همو بارقايك كنفس قدغية لناوداني ببي حق ودم حقك نية ودم مستحق نية بكشتن کوشتنەکەی وەکو لەناو یەک کەس وەکو لە ناودانی هەموو مرۆڤایەتی وایە. بۆ ئەوانەی کەسێ بێت چۆن یەک کەس یەکسانە بە مرۆڤایەتی، چونکە زوڵم لە هەر شوێنەکە هەبوو چارەسەری نەکرد، زوڵمەکە دوایە سیرایەتەکە گەشەکە بۆ هەمووی کە تۆ پیاو کوشتنت قەدەغە نەکرد بە زوڵم و بە عەمدی. ئیتر ئاسایییە بێت و هەر ئەم کەسە پیاوێکی کوشتۆ بە عەمدی دوا ئیکاتە دوان ئەیکاتە سیان کەسێکی تریش چاوی لێ ئەکا. یەکێکی تر لەوانە عەقڵی ئینسانە کە ئیسلام زۆر گرنگی پێداوە. دەبێم عەقڵە هەموو وەسایلێکی گەشەی عەقڵی ئەبێ تكريم ورزي اللي بيجري هم مش تيك أم عقلة غايبك أم عقلة عزيزة دا أم عقلة لبين أبا أم عقلة لأوانزك إسلام دسي أجري وقد غيك يكي كتلا وأنا مسألة نسلة مسألة توي إنسانة أبي أم توي بارز راو بي أم توي ديار بي أبي أم توي بزان زي أخرية كوي بشوني كي حلالة دان ري بوي أم نالية دانيا ونسل ونسب وحسب يخوي بزاني بوي أبيني زورك لو أملا تزلية زانة زورك لو جنقابر وماني زورك إشي قيزة وناشي أوانن لا أب لهم ولا أمكها أيا بس أمكش فريداو كفيان تيا مارين زيان لو كسانك بيدايكو بيباوكن بيسافرشتن حكومة بخيو أنا كادو أيا أخات السلكي عسكري وأمانا لا أن أسائية سوزي دايكا نبيني و تشاو ديري باوكا نبيني و حموش تيك أتوانا مكان خالي كوتاي لما مسألة كإسلام زور جختي كدوتوا مسألة مالا هاتي نوبو مال مال زور مهمة. أجر مال إسلام قرين نبوايا أجر بجيوي جياني إنسان قرين نبوايا کەیەکێک لە تەکریم و ڕێزەخواییەکان دراوە بە ئینسان ئەمسانە بێ خاوەنی ماڵ بێ لە ئیسلام. ئەبێ هەموو ئینسانە مافی ئەوەی هەیە کە خاوەنی بۆ نمونە خانوویەکی خۆی بێ، مەسکەنی خۆی بێ، تاوەکو ئاوارە نەبێ ڕۆژێ لە شوێنێک بێ. یعنی من ئێستا لە خزمەتانە کە دام نابوو لە شوێنێکی تێ ئاماژەی تێ بکەم، ئامانەتی ماڵێک برایەکم نابوو بیبم بۆ ماڵێکی کرێکی هەژار کە ڕۆشتم سەرەکەم ماڵەکە کەسیانە ماوە کە تەلەفۆنم بۆ کەسێکم لە تاو کریا باری کردوومە بۆ دەرەوەی ئەم شاری لە بنیخانە چووەتە ماڵی خەزورانی، یعنی ئاوارە بووە ئاوارە لەبەرەوەی ناتوانێت کرێ بدا. هەموو ئینسانێ لە هەر وڵاتێکە واجبی سەرشانی حکوومەتە لە ئیسلام ئامەدانراوە، حتا حکوومەتەکە ئیسلامی بێ واجبی سەرشانێتی ئینسانێک بەڕێزەوە خاوەنی مەسکەنی خۆی بێ، خانی خۆی بێ. ئەگەر نەشتوانرا خاوەنی خۆی بێ، ئەبێ حکوومەت خەمی ئەوە بخوا بۆی دابین بکە، بۆی دابین کە تاوەکو بەڕێز لێگیراو بێ، تا ئاوارە نەبێ، تا ڕۆژە لە شوێنێ نەبێ، تا ئیستیغلال نەکرێن لانی خەڵکو ئەمەوە. بۆیە مەڕاستی ئەم ئینسانە مافی خۆیەتی خاوەنی ئیش بێ. ئەگەر نەیتوانی ئیشکە شتێکی بۆ دابین بکرێ بژی بێ قەدەری کیفایە، نەک سواڵکەرانە. ئەمە مافە هەمووی ئەم ئینسانە ماڵ گرنگە. قورئانیش ئەفەرمەیە یەکێک لە سەروەریەکانی ئینسان کە نیعمەتی خوایە بەسەر ئینسانەوە خوای گەورەی کاتە منەت مریتیە لە ئاسایشی بژێوی ژیان و داهات. ها وتراو اگر انسان خاوني داهاتي خوي نبي خاوني خوي شي نيه واتم انسان پيويست خاوني كي داهاتي خوي به تا وكو برز و بتواني استفاده لم مالك اي كا بو خوي وكو فرد يا وكو بو خيزان بو هر كسي كيتر مال مهمه. دوم سيم نعمتو كوتايلا ام خالدام بريتيه لوي كان انسان بريتيه لو شونه بي اسايش هبه ارامي هبه و تا قبل شوینه کرد چون اگر مالی شده بود آرامی نبود مالک چی لیگه بهت ملت براسی نه تو این مالدار چی بوی آرامی زور پیوسته با ولات، آرامی زور پیوسته با شهر با گندکان من بوی ارکی سرشانی ل اسلام دان را ارکی سرشانی حکومته به درجه یک و ارکی سرشانی کوی هاولاتیه که آرامی پارسه چون که بو ل اسلام برجامندی گشتی ل پیش برجامندی فرد وایه اگه تن لمه بیا گنجان ام خلاص زور ورده برجامندی گشتی ل پیش برجامندی تاک وایه ئەم دەسە گرنگترە تا ئەم پەنچە مرۆڤ لە دەسەکە گرنگترە واتە هەتا گەورەتری ئەکەی کە واتە بەرژەوەندیە گشتیەکە بریتی ئارامی هەمویتی خۆ ناکرێ لەبەر خاتی بنە شای دەربەنیخان یا هەر شارێکی تر ده هزار کەسی تیایە، پەنجا، شەست، حەفتا، هەشتا هزار کەسی، سەد هەزار کەسی تیایە، لەبەر خاتری مەقسەد چەند کەسێکی کەم ئارامیەکەی تێکچی بڵێ ئەی خۆ ئەمانەیش مرۆڤ نا، ئەمانە مرۆڤ نەبێ دەستیان بگیرێ بەڵام بەڕێز
تێگەێنرێن کە ئارامیەکە نیگشتیە و نابێت لەبەر خاتی بەرژەمەدی خەڵکێکی حەزەکە بۆ نمونە ڕێی بدەی هەموو شەوێت زی بکە ئێبێ ڕێی دێن لەبەرەوەی کەمە ئینسانە قەی نابات زی بکە ئێخۆ نابێت لە هیچکوێ دنیا وشتە هەر نییە ئەوە نە عەقڵ تەئیدیەکە نە لۆژیک تەئیدیەکە نە ئەخلاق ئەخلاق مەمەعنا گشتیەکە تەئید تەئیدیەمەکە و هیچ دینێکیش تەئیدیەمەناکە لەبەر خاتی ئینسانێک حەزت زیەکە بڵێ قەیچەکە بڕۆ هەموو شوێن ماڵی تاڵانکە بچۆ ماڵە گشتیەکەی خەڵک بەرە بۆی لە ئیسلامە ماڵی گشتی حرامترە لە ماڵی تاک واتە کەسێک بڕوات دزی بکە لە ماڵێکی تاک هێشتی ئەوە زەنبەکەی کەمترە لەوەی بڕوات ماڵی گشتی بەرێ چونکە ئەو ماڵی ئەمە حەقی یەک ئینسانی لایە بەس حەقی کۆی خەڵکی لایە لە ڕاستیە بۆیە ئەبێ ئاگامان لەمە بێ ئاسایش زۆر مهمە واجبی سەرشانی جاران گەنجەکانی ئێمە ها ئەڕۆشتن بۆ یۆنان و بۆ تورکیا و ئەمانایان وتوڵا شوانەکان شتێکیان ناپێ ئەم شوانە سەقافەیەکی پێدراوە کە ئاسایشی وڵاتەکەی لا گرنگترە لە تۆ کە ئیسا غەریبی لە تۆ کە ئیسا ئاوارەی لە تۆ کە ئیسا ڕائەکەی چونکە ئەڵێ نازانم ئەم کەسە کیە لەوانەیە ئەم کەسە زەرەری هەبێ بۆ وڵاتەکەم لەبەرەو ئاسایشەکە بۆ هەموومانە دەبێ بە هەموومانەوە ئیسلام جەخت دەکاتەوە کە هەمووی بیپارێت خاڵێکی تر کە ئێستا وەزعی کوردستانی خۆمان ئەبینین پێم خۆشە ئەم دوعا بکەم یا ڕەبی خوایە بۆ خاتی گەوری خۆت و ناوەجوانەکانت سەبەبکاری ئەم تێکچوونی ئەم وەزعە و بێ وەزعی خەڵک و بێموچەیی و ئەوی کە ئیسا هەمومان ئەم مەزڵەمە و زوڵمانە ئەبینین یا ڕەبی خوایە سەبەبکارەکەی بگری یا ڕەبی خوایە ئەوی کە دەستی هەیە لە تەفقیرکردن و فەقیرکردنی خەڵک و بێ وەزعی خەڵک و نائارامی خەڵکا یا ڕەبی خوایە ئەگەر ئێمە دەستیمان پێ بانادرێ خۆ تۆ دەستی پێ بادێ یا تۆ قەهاری دڵنیایشە وەعدی خۆتە کە زاڵم بەجارێکی ئەدەی بەڵام دوای وەکو شێخ عەبدولعەزیز طریفی ئەفرمێ ئەفرمێ خوای هەنێ جار زاڵم بەرزەکاتەوە بەرزەکاتەوە بۆ ئەوە نییە کە خۆشی گەرەکە بۆ ئەوی دوایە خستێ خوارەوە لە بەرزایەوە کێتە خوارەوە ئینسان هەتا لە بەرزیەوە کێتە خوارەوە ئازاری زیاتر پێ ئەگا ملی ئەشی ئەو کاتە جا لەبەر ئەوە دوعا ئەکەین کە خۆی گەورە سەبەبکار بێ و دوعا ئەکەین بۆ هەموو ئەو گەنجولاوە جوانانە کە لەم زروف و لەم چەند ڕۆژەدا شەهید بوون و گەڕانەوە بۆ لای خوای گەورە خوای گەورە لیان خۆش بێ خوای گەورە پلەی شەهیدیان باتێ خوای گەورە لەم دنیادا کە عەزیەتیان بوو زەحمەتیان کێشا خۆشییان کەم بینی خوای گەورە لە خۆشیەکانی قیامەت و بەهەشت و بەرزەخ بێبەشیان نەکا سەبوری دڵی دایک و باوکیان بدا سەبوری دڵی کەسوکاریان بدا سەبوری هەموو ئەو خانەوادانە بدا و یارمەتیدا هەرگیز شتی تر بووە جارێکی تر دووبارە نەبێتەوە سوچی ئەم مەوزوعە ئێستا لە کوردستانە کێ بە دەرەجەی یەک حکوومەتە من وەک مامۆسایەکی ئاینی هەرگیز هەمووتان ئەزانن شایەتی ئەدەن بێدەنگ نەبووم تەمعەن خوای گەورە پێمەسەڵ فەڵە فەرمێ هەر کاتێ مونکەر و خراپەتان لە وڵاتە بینی هەڵدەن بەدەست بیگۆڕن لە هەرکوێ من توانی بێتم بەدەست بیگۆڕم هەوڵم داوە بیگۆڕم ئەفرمێ گە نەتان توانی بە زبان وەکو بەعزێک ئەڵێن ئەگەر لە شوێنێکە ئەو توانی بەرامبەر بە زاڵمی قسە بکەی و قسە نەکرد ئەوە یارمەتی زاڵمەکەدا وادام یمکن و التحدث ئەتوانی قسە بکەی ئەتوانی قسەیەکی دیاوگرانی قسەی تۆ کاریگەر بێ زاڵمەکە زوڵمەکە نەکات یان سەفرمێ ئون سوڕ خاکە ڤاڵی من ئەو مەزلومەت یارمەتی براکەتان بکەن ئەگەر مەزلوم و یارمەتی دەن زاڵمیش بوو یارمەتی بدەن فەرمیانی پێغەمبەری خوا سەڵ الله عەلەیهی وسەلم مەزلومەکە دیارە ستەم لێکراوەکە ئەی زاڵمەکە چۆن یارمەتی فەرمی دەستی بگرن دەستی بگرن چونکە فەرموودەی پێغەمبەری خوا سەڵ الله عەلەیهی وسەلم فەرمی هەر لە هەر شوێنێکە ئەبوبەکر بۆمانە گێڕێتەوە لە هەر شوێنێکە زوڵمێ کرا ئەگەر ئەو زوڵمە دەستی نەگیرا زاڵمەکە دەستی نەگیرا کۆمەڵێک دەستیان نەگرن لەو زوڵمە ئەوە نزیکە عقوبە خوایەکە هەمووی بگرێتەوە عقوبەخوایەکە ئەمە زاڵمەکە ئەگرێتەوە ئەی ئەمەکە بۆ ئەمەکە بێدەنگ بووە توانیوەتی دەستی زاڵمەکە بگری و نەیگرتووە وەی قورانیش دەفرمێ واتەقوا فتنەتن لا تصیبن الذین ظلموا منکم خاصە بترسن لە فتنە و بەڵا و امتحان و ئبتلا و سزایەکی خوایی کە بەس تەنها زاڵمەکە ناگرێتەوە مەزڵومیش ئەگرێتەوە چونکە مەزڵمەکە قسەی نەکرێ بۆیە وتراوە لەیست المصیبەت فی ظلم الظالمین یا ظلم الأشرار مصیبەت تەنها ئەوە نییە کە زاڵمەکە زوڵمەکە بل المصيبة في صمت المظلومين أو الأخيار مصيبة جورك أو يك بيا وجورك أن بيدنجن مظلومك كوشي بيدنجا كواتا حكومة لم زلوفيك إستاهيا بلش بشي جوري برأكبه وهمشي موتومانا وتنزلي جقس كان مع ناكين كحكومة برفرسيارة لآرامي برفرسيارة لسلامتي ديني خلق نابد جاري ديني خلق نابد إفساد وفساد بلاو كاتوا بەرپرسیارە بەرامبەر بە ئارامی خەڵک واتە ئاسایشی وڵات چ لە پاراستنی سنوور پاراستنی ناوخۆ و هەروەها حکوومەت بەرپرسیارە لە دابینکردنی بژێوی خزمەتگوزاری چونکە ئەگەر حکوومەتی ئەمەی نەکرێت ئیتر حکوومەت نییە واتە بەس قەڵاخەکەیت و ناوەکەی ماوەتەوە لە ڕاسیە کە واتە خوێنی ئەم خەڵکە کە لەم چەند ڕۆژان لە گردنی بە دەرەجەی یەک حکوومەت و کێش بەرپرسیەکەمە لە حکوومەتە ئەوانە بەرپرسیارەکەیان گەورەترە کە بەداخەوە وەکو پێویست هەڵناسن بە مەهام و بەکاری خۆیان چکە حکوومەت ئەگەر ئەمە نەکە ئەم چەند شتێمینی ئەڵێم حکوومەت نەیکا ئیتری ئیشی چییە هەموو کەسی ئاوتێتی وەڵا بم دەنێ 10 ساڵ حکوومەتی وا بم بڕێوە
یەک حکومت واجبی سەرشانێتی سنووری وڵات بپارێزێ. ئەمە بڕۆن بۆ فەقهی ئیسلامی لە مەسەلەی خەلافە و لە مەسەلەی والی و لە مەسەلەی ئەرکی سڵتە چییە؟ پاراستنی سنوور. دوو، پاراستنی ئاسایش و دروستکردنی برایەتی و پێکەوە ژیان لە ناو وڵاتە، ئەمە ئەرکی سەرشانی حکومەتە. سێ، حکومەت واجبی سەرشانیەتی خزمەتی خەڵک بکا. یەک، هەموو ئەو خەڵکەی کە کارمەندە، واتە کارێکی لە حکومەتا هەیە، واجبی سەرشانیەتی لە کاتی خۆیان حەقەکەی بدا. پێغەمبەری خوا سەڵام فەرمێن ان صاحب الحق صاحب الحق مقال، حق خەڵکەی یعنی قسەکانی ئەوەیە خاوەنی حەقە. ئەگەر تۆ خاوەنی حەق نەبی قسار ناکەی نابری قسە بکەی، بەڵام حەقێکت لای حکومەتە. حکومەت واجبی سەرشانیەتی ئەو خەڵکەی کار ئەکا، وەکو چۆن تۆ ئەگەر کرێکاری بێری بۆ ماڵی خۆتان تا ئێوارە کرێکاری بگەی ئەبێ، پێغەمبەر سەڵام فەرمێن عارەقەکەی وشک نەبێت تۆ حەقەکەی بدەی. حکومەتیش وایە ئەبێ حەقی هەموو فەرمانبەری بدات دینار بە دیناری، ئەبێ حەقی بدا بەڕاستی. ئەی ئەوانەی کە ئیش یانە حکومەت واجبی سەرشانی هەلی کاریان بۆ بدۆزێتەوە، ئەگەر ئەیان توانی کار کەن، ئەگەر نەیان توانی ئەبێ بژێویکیان بۆ بۆچی ناتوانێت؟ لەبەر نەخۆشینی مزمینە، لەبەر پیریە، لەبەر هۆکارێکە، خاوەن پێداویستی تایبەتە. ئەمانە ئەبێ زۆر ڕێزیان لێبگری. ئەمانە پیریەکە گەنجێتەکەی تەواو بووە، خاوەن پێداویستی تایبەتە، چاوی نییە، دەستی نەقسێکی هەیە کە خۆ عەیب نییە. ئەبێ وەکو مرۆڤ بێت تەکریم بکرێ و لە خەڵکی ساق زیاتر خزمەت کرێ. سواڵکەرانە نا بقدر الكفايه وكما امام عمر فرمي ابي يارمتي بدري او كسر خدمه بكري ام قصاني من زور زور جرينجن بو اواني كار بدسن حقي خويتي امانه ورجرين ورا امر راوش كار انا دروس كان كان نصيحتي خير انا كان نقواني رابورتي درو تاع نصر خلق انا واجبي سرشاني حكومته تندروسي كي جوان بو خلق دابينكا كوا تندروسي بسل كي تندروسي الم روجانا برايك برس شو ولاي دكتورك ناوي دكتورك نابا فقيرك ابرا گرفتاره داواي عملياتي كي بۆ بکرێ داوای 7 ملیۆن دیناریان لێ کردووە. خۆم ئێستا لەناو ئەو قەزیام تەلەفۆنیان بۆ خۆم کردووە، یانە مامۆستا چی بکەین؟ خۆم تەلەفۆنم بۆ هەندێک دکتۆری بەڕێزی بە وجدان کردووە کە لێرەش حەزەکەم پەیامی بگا بە دکتۆرە بەڕێزەکان. ئێستا کاتی بەڕاستی زۆر چنینەوەی پارە نییە. ئێستا کاتی پاڵەوانێتی ئەو پاڵەوان ئەو کەسەیە ئێستا خزمەت بە میلەتەکە، پاڵەوان ئەو کەسەیە کە خزمەتی گەنجەکە، پاڵەوان ئەو کەسەیە کە ئێستا خزمەتی وڵاتەکەی خۆیەکە و ئاسایشەکەی پارێزێ، پاڵەوان ئەو کەسە نییە کە ڕووتی ئەکاتەوە. ئازایەتی نییە لەم کاتە قاچاقچێتی و دزی کردن و مادەی هۆشبەر بێتە ئەم وڵاتە. ئازایەتی ئەوەیە ئێستا خزمەتی وڵات بکەی بە تایبەتی لە هەر سلک و لە هەر شوێنەکەی. تا شتێکمان کردووە کە خوای گەورە ئاسانکاری بکە و پاداشتی ئەو دکتۆرە بەڕێزانە بدات کە هاتن بە دەمانەوە. کەواتە تەندروستی باشە، ئەگەر خەستەخانەیەکی چاک هەبێ خزمەت بکرێ، خزمەتی کارمەند و دکتۆری تیا بکرێ، دەرمانی پێداویست و کواڵیتی تیا بێ، کابرا بۆ بڕۆ لە دەرەوە بە 7 ملیۆن دینار هەژار بێ قەرز بکا بۆی عملیاتێکی بۆ بکە. کەواتە حکومەت نەیتوانیوە لە سلکی تەندروستیان سەرکەوتوو بێ. بۆیە واجبی سەرشانی حکومەتە کە بەڕاستی تەندروستییەکی جوان و پاک بۆ ئەو خەڵکە دابین بکا کە ئابینی زۆربەی شارەکان ئێستا ئەو گرفت و خەیرانە هەیە. کەواتە ڕێگەوبان کە لە هەمووی گرنگترە، ڕێگەوبان واجبی سەرشانی حکومەتە. امام عمر فەرموو ئەترسم لە ڕۆژی قیامەتە لەسەر پێهەڵکەوتنی وشتریەک لە عێراق. لە عێراق خوا محاسەبەم کا بڵێ بۆ ڕێگە و چاک نەکرد با وشتری سەرسمی نەدایە و نەکەوتایە و قاچی نەشتی ئاوزەری لە هاوڵاتی خاوەنەگەی نەدایە. يعني ام بير كنا وشن ام فلسفه مهمه ام تيجيشنا مهمه اگر لا ذهني بعد برسا بتشس فيه شو قوري يك دروس ابي شو خدمتي دروس ابي ام ولا تاو نابي سهيه ولا تكزول لما قوره تربي كهيه كواتا حكومات او برسيارن بداخوا يا ما دوينك جوما لبريس سروك وزيران بو كجوما لسروك وزيران بو زور بي اميدي كدين زور بي اميدي كدين براسي هەستا کەم حەقی خۆیەتی ئەم شەو بێتە سەر شاشەی تەلەڤیزیۆن و داوای لێبردن بکا و ئەسڵەن دەست لە کار بکیشێتەوە. ئەسڵەن هاتنی تۆ بۆ تەنەهامەتی بۆ ئەم خەڵکە بەڕاستی، یعنی تۆ لە جیاتی ئەوە خۆشبەختی بێنی بەدبەختی دێنا، لە جیاتی ئەوە قەیران لابی قەیرانت هێنا، لە جیاتی ئەوە چاکسازی بکەی فەساد و گەندەڵی زیادی کرد. لەو ڕۆژەوە تۆ هاتی لە مەرزەکانە قاچاقچێتی زیاترە، لەو ڕۆژەوە تۆ هاتی گەندەڵی زیاتر بووە، تۆ هاتی ڕبع مووچەکەیش نەما، تۆ هاتی هیچ نەما، هیچ خود بیر کەرەوە سیر کە هیچ نەما. ئەوایە دوێنێ بەڕێز ئەم سەرۆکی وەزیران ئەوایە جەنابێت باتایە پێش هەموو شتێک داوای لێبردنت بکردایە کە کۆمەڵی گەنجی جوان کە تاوانیان چیم گەنجانە قوربانین، لەوانەیە کارەکەیان هەڵە بوو بێ بەعجێشتیان کردبێ، بەڵام ئەسڵەن خۆی قوربانی سەوە کارەکە کێیە؟ تۆی دروست کردووە. بەڵاستی ئێوە دروستان کردووە کە ئەو گەنجە باخەڵی خاڵی بێ، ئەگەر گەنجە تێروتەسەل بێ، ئەگەر ئەو گەنجە هەلی کاری هەبێ، ئەی پرجێتە سەر ئابم شێوە کە ئیسا بێت شەو دەخونی. من باسی ئەوە ناکەین، پشتگیری کاری نەهەبوو سەلب ناکەین و ئەچینە سەری. لەبەرەوە تۆ ئەبوایە لای کەمیەکەی بتوت وایە کە کێ قەرزی لای حکومەتەوە لە 150 لابەر لەسا فەرەنسا بڕۆ کە خۆپیشاندانە لە یۆنان بوو لە ئەمریکا بوو باجیان دابەزاند، یعنی تهدیئەیان کرد، ئاسانکاریان کرد، خەڵکیان هادئ کردەوە. ئەوە ئیشی منی مامۆستای ئاینی نییە، خەڵک لەڵێ مامۆستا وەرە. ئەسڵەن من ئەم توانی ئەم لای بژار نەکەمەوە، پێویست نییە. لەبەرەوەی من چیم لەسەرە؟ چ واجبێکی
تنها واجبیتی اخلاقی و دینی من لسره که لگم ملت که خوام ابم براسی لگت شاکه و شاکاری ابم آموزگاری که گنجانش بکن بو اشتیا نکن کولاتا کمان تیک بچه یه من زر رکن فرم خوام مسئولین زر نه که آن همیان فیزیان بخوی و معلوم نالی حاضره هر تکی بیانه آرون ولات ولشتی من کش بکاولی جدیالن بوم تو کوی سوریا و لیبیا و هر شونی کیتر بالام ای حکومت تو بر سروکی حکومت کوبن و کی سروکی هریم او سی حزب کلانشن ابوایش تی جوان ابوای پبلش تکت ابوای لاموی سیر رجع همو موجود دارش کرده اما ما چیه اما کس نزدیم متشکیلیت هر امش که ایسه ایدی براسی اما خمس سردیه من اما قناعتی خواهم حکومت ابی و ریابه و آن زنی ایسه ام گنج ام خالکش شو تو با مال اما ایت دوباره نبته والله ایلا وانه بخرابت دوباره بته و خالکش او ایو بر پرسیارن براسی لبر او پیویستی سرشنی حکومت لسروه بعدی خواروانیه خوارو جسلاتی نیه لسروه حکومت خمی کی جدی ابی بخواب راسی ابی خمکت زور جورت بلوی ایسه ام خمس سردیه زور خرابه و ابزاری رابطه بته بردست تو لپ بوچی لپی نمیشیا تو دعای خیر بکی تو ایدانی کش نیکسی بکی بذاری لحزب کده تو هاتی وکو سرکی حزب خسای کی یعنی هاتی وکو سرکی حکومت اگه وکو حزب خسای کی مافی خوته و حقی خوته یا مچ جلیک من لیت نیو مافی خوته و هر چیب کی بله من وکو سرکی حکومت هاتی ای مگر تو سرکی منیج نیت سرکی همو مانی که سرکی منیج بیت آوا با خسای کی که وقتا حکومت مافی سرشنیتی کبراسی با خویاب چی تو خاله کیتر ای من بدم بر بزلمی حاکم و من چیب کی واز لقسي وانا بيرجع خروج وامانه واز للدين تي انا جيشتون او كاتي شينيه كاتوانم يك لايفي لسرف كما وك بدايان دليل يعني بياوم جركا بياوم جركا لاسلاما يج عالم يك ذاتي او كلاس شاشي تلفزيون بلا با امام حسين بلتو خروج كردو با عبد الله كري زبير بلتو خروج كردو با سعيد كري جبير بلتو ولاتو خروج كردو بدايان يترك لتاريخ من جواب رم بيخ بنوا لا هو هيج للدين تي ديان نصوص علماء لا حقي خويتي كاكا كابرا ما في خويتي بلام أبي إنسان أما في بجواني أدابك وكوتم آسايشي والله لصر هموما أنا براسي أويك بارقا بتايبتي بارقا يشنية بتايبتي فرمانجي قشتيا كان أهو ما في خوانا داري كاربا بوليس نازانم شي أمانني خوانا بياني أمانا أسوتيا لجرفاني منو تجاري كتشاكيا كين وقازان ديشنا كين لواني تنكسي كي كم استفادة بكين زرر مندكا وكو قشتيا وإسلامي زياتر بشتيواني ما فقشتيك أكا بويا من آموشقاري موك ماموصايك كأزام قنجي كي زور محبتي أنها حزكا من قسيان بوبكم حزكا من لقل ينابم والله لقلت أنام والله يوكو يوجي رفان خاليم والله أي ابني إسلام لايفا بيتان بليم سوين با الله أوجي رفاني ملا عباسة للمعلومات سوين بخوا دواي قران لكزناك سوين با الله نمشار دوتو يك ديناري تانية سيه زايد يابو داما بكسي باشا مسألة كوني منيش وكو توجي رفان خاليم براتي وكو منيش وكو تو قرزارم حموماً بلان براسي آية قازانش أكين بروين آسا يشتك دي نا حموماً أبي داواء أكم ما مصاياني آيني باريس أوي كبياو ماقولة جنجاني باريس فلمان تارا درسوزة كان همان جبهيك حكومتش لقل مانا بيكوا تاوكو هم كشتك غرقنا بي بيك شو بتواني أنها باتيانا تيه بارينين حكومت بشيويكي سلمي بيت السر أزالم سالين ما مصاكولو باسي سلمي چي أكي لكاكا أوا تونيش مانكر والله أوي أو جنجانا كريان بياو نيبتواني بيكا دي فرمو أو نتيجة كيشيتي کوتایی پیاده کنم ولی گنجی برزیش وفاتی انگلو گرانو ولی خواه شهید بون لیرو ایدانه یکی خاله کیتر که کوتاه خاله بیلیم پیامی که من بو آوانی که فنجان بیاد فن و آذانی تو او مخوات تو آذانی امشو خوتی ایت تو او نه جویلم آیات قرآن مگر و من یقتل مؤمنا متعمدا باش هر کسی مسلمانیک بعمدی بکشه حمو آوانی ام گنج جوانانه اما پیام بگات دایا برز کانو با آوانی که است خوانی شهیدن اویش پیامک بگم با کوچکیش کس نزنه خواه ازنه که تو امکان جوکش تو فیشک کی تو با او گل کی تو با او ما بستیشی با براسی لشرع علی اگر هاتن ویستیان بد کشند یاتن با مالکت نه به یک تقله کبرا کی؟ چون که حتی محاوله کی کبران بر نمی بکشی لونه بترسی کبرا تقیه کی بسیار بملايا بملايا حتی لشرع علی اگر زور تینت بو هات تو او زنی دیت ابی فیشک گلشونی کی بده زمانی که بیترسیانه نک بیکشی براسی اوي انساني كي مسلمان لا شونه كي تراوتي نفس او هر انسان به هر مروفيك نفسك بكشي او كو همو روفاتي كشي ليرا فرمي مؤمن تخصيص يكا تايبت من ديك ادب اهل ايمان هر كسي مسلمان بكشي بعمدي همو اواني ك كجان بعمدي كجان بو معلومات جا خاونك خوي حاضر كابو ام جزاء خويه بو ام سزا خويه فجزاؤه جهنم باداشتكي چون جهنم ما قال لدنيا قصاص لي ورگيري گدن ازایل که سوکار کرد ولی کی داشتی محاسبه کی قیامت جرمنه توبه کرد ولی خواه
ئەگەن نەیکرد فجەزا و جەهنم شوێنەکەی جەهنمە بۆ دوو ڕۆژ سێ ڕۆژ نە خالیدەن فیها حتا هەتایە لە جەهنمە ئەمێنێتەوە هەر ئەمەش نییە غضب الله عليه خوا زۆر لەو کەسە تووڕەیە وأعد له عذابا عظيما عذابك وكو خلق نية عذابك وكو تاوان باريكي زنا يكو تاوان باريكي بون دزينا تاوان باري أم بياو كشتنا عذابك زور عظيمة عذابك زور زور قولية كبيا خمري خواص صلى الله عليه وسلم فرمي أوانيش كبشتواني أكن جاء لمولا بشتواني ككولا لعجي داس يخوش بقاك عماني شكري بشتوان ما بوريابة إمام الشافعي فرمو زدس ماني تاني باز زمان ماني تاني به أوي بش داري لكشني كسي بكا بقصية كبيا خمري خواص فرمي بشطر كلمة نيو كلمة نيو قصة ها هل بيجا أوسة أوسة هل بيجا بيتقن بيتقن إيش كلمة كي نيو كيش نية أدي أويش بكا في غمري خواص صلى الله عليه وسلم فرمي لروكات أجاب أخواي جورا لنا وشوان يا نسرا وأم كسا مأويس بريا لرحم إخوة فنا بخواي جورا كهرب في غمري خواص صلى الله عليه وسلم حمود دنيا لنا وشة حمود دنيا لنا وشة يشتينا كاتا رجاني خويني إنسان كي مسلمان وكو تلاو كعبة حول جار برو خيني ناكاتا جرمكي با اندازي جرمي اواني إنسان يك بات بيتاوان بكجي مروف يك مسلمان يك بيتاوان بكجي كواتا أي أو كسا ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار ونزاني أي ظالمي استمكار كخلق كجير آوا أزاني أو دايك برزانا باتش حالك باتش نداريك باتش بختيك تا او گنجی پروردگار تا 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 او پنجی گان او گنجی گان دوتا اما از این چن امیدی لسر ام گنجا حال چنی و گنجی تیا یکمی یاساب و مالت اواکم اصلا به بتان خو بشان دری جنب و تو ای کوجی از انی او گنجانه بلاشن سیدی من لکانی خوکه ور سیدی گریانی امکا سین با الله خوانا یاله بخوی به اسراحت سین با الله ام تولد لی اسینه سین با الله تعالی اکا به قرت افشنکی به سلاحک و بچو نفر او دورت برتا سین با اخوا لوتت اینت اخواره و دنیا با اخوا دی خوایه خوا وعدي داوبة مظلوم سر أخم أجري مروج نبي بياني مظلوم زو خطر ليس بينه وبين ليس بينها وبين الله حجاب لبيني أو خوا حجاب نية فرديك نية نازي نزولي ناصوري أو دايكا أو خشكا أو برا أو باوكاكا بياني دو بياني سير ريشان كان مويس بيا بيه حبوي لتو أسيني كأتواني أو تقنكي كأتواني تقيبا أسمانكي أتواني حد شي بارقالة كردوسانا ناكاتا قوندري جنجك ناكاتا دلوبيا الأخواني جنج لراسيا حيفة براسي من ليرة ودعاي خير مهي أبو داي كان خواسة بري دليان بدن كوتا خالك كبير يمو دليان موا من وكو ما مصايكي آيني كأركي سرشاني همو ما مصاياني آيني هر اوي شان بيكري ما مصاياني زور شيان كروا بتعميم قسم مكان براسي هندي كسر ايو ما مصايا ناشرين كا والله ما مصايا لخو بشاندان برزاريان كدو زور يقلو ما مصايا وتاريان هبو ما مصايا زور بي ايتي ورزنية مظلومة بشكي زوري بمعاشة ابيش قرزارة ابيش يعني وانا زان ما مصاي ايني مسؤول نيه نوتي لا نيه داراي لا نيه سنور بدسي او نيه تشك بدسي ما مصانيه خلقك ما مصاي ناوي على راسي يا اكو امام حسين توارا زار امزان بو امام حسين ناد يك زو خوان امزان امدن برون دفاع اليك تا شهيد بو بو فرزدك وتي قلوبهم معك وسيوفهم عليك يا سيوفهم مع بني اميه يا مع يزيد مع السلطه دليان لقلطه يا بلا مشوف شركان لقل خلقي ترى على راسي يبرئ لو أنا زور جرم ما مصي عينيش أو عزريه هبي بلا كاك خلكيش براخة والله إما نحكومة ما لحكومة نميلتش ما لميلت أكل راسية نحكومتك حكومتك كإنسان ضليتي خوش ببراسي حيفا حزك هاد جيب له نميلتك إيش ملتك زور جار قربانيش يبو أدي وكو بيجي لو أنا نية بدم توه بوي حموما دس لدس وقوة لخوا أبيت شاك سازي لخوا ما نوبكين ده بيبقرين أبو لاي خوا والله شار السري أول وأخير قرن أبو لاي خوا أو إسلام حكم ناكا أو حكم عدالتي إسلام يا براسي أهلي أخيار فراويس خراون يا للسجنان يا ليدراون يا فراويس خراون اگر اهلي اشرار امرو حكمك يا غمري خواصان فرمي فرمي قيامت كيدي فرمي كاتيك مال ضايع بو فرمي انت غمري خوا شلون مال ضايع بي وكي فرمي كاتيك كاروباري خلق درابه كسيك كشايسته نبو بدري كراوته مسؤول كراوته مسؤولي تندروستي بو مسؤولي شوار گنداريش واجنيه كراوته مسؤولي تندروستي شارك بو وني شوار بيخيت لاي شوار ولا اخيش كراوته مسؤولي نازانم چی هر مسئول له مسئولان زو جر شایستنین شایستن ابي که سکه شایسته به برات اوشنه حکیم به دلسوز به پاک به دادگر به دسپاک به داوین پاک به بو ی براسی یسه جاری کی ته دوباره اکمو الکی سرشانی حکومت واجبی سرشانی حکومت انجمنی وزیرانه سروکی امولاتیه اوانی کار بدسن اوی قاسو کاسی لای اوی هیزی لای واجبی سرشان ته به منت دبی خدمت ام خلقکی داوا اکم دل نیابه خلق واکب نابته
گیرفانەکە خاڵیە سوێن بە ئەلا و خەڵکە هەژارە خەڵق نیەتی لە دوێنێەوە لە دوێنێەوە من نەوتم گەیاندووەتە لە ڕێگەی خێخوازانەوە بەدەیان ماڵ معقولە نەوت نەوت نەوتی نیە قەتەیە نەوتی نیە ئەتخۆت تەسەوور بکە ئالم شار ئەلم وڵاتی نەوتە تەنکە خەیگە چاو دەرێ خەڵک ناکینە لە گەنجان گەنجان داواکان ماڵ مەسەبارێ لە تەنکەرەکان بگرین من دڵنیام دڵنیام ئەم خۆپیشاندانەی ئێستا کە ئاوا کەپەکرێتەوە دڵنیام زۆر ناخیانە جارێکی تەسەر هەڵدااتەوە ئەگەر حکوومەت خەم نەخواونەیەتە سەر خەت جارێکی تر بەڕاستی سەر هەڵدااتەوە من وەکو مامۆسایەک پشتیوانی هەموو داوایەکی ڕەواکەم پشتیوانی هەموو جوڵەیەکەکەم کە خەیری تیایە بۆ خەڵکی بەڵام دژی هەموو ئاژاوەیەکم دژی هەموو شتێکم کە شارستانەتی ئەمە تێکەدایسە من چەند ڤیدۆیان بۆ ناوردوم بی بی سی و ئەمانە راپۆرتیان کردووە لە سەرمان زۆر ناشرینە ئێمە پیشان دەرێن بە غازێکەوە غاز تازە دوای 91 یعنی تۆ تەسەوور بکە ئێمە قایدیشمان نەماوە سەدریەکان کە خۆپیشاندانیان کرد چونکە قایدێک و گوێیان لێ ئەگەر چونە ناو پەرلەمان دەستیان بۆ هیچ نەبرد زۆر مهمە ئێمەش وا بکەین بەڕاستی خۆپیشاندان بکەین حکومەت بەهەژێنین ترس بخەینە دڵیانەوە بەبێ ئەوە کە ماڵی گشتی و مۆتەلەکاتی گشتی دەست بۆ ببەین ئەمە پەیامی من بوو کە من کوڕیشی تیایە پەیامەکە دڵنیام هیوادارم توانی بێتم هەم پەیامێک بە حکومەت هەم پەیامێک بە خۆم و بە ئێوەی بەڕێز کە بە یەکەوە ئاسایشی وڵات پارێزین بە یەکەوە دەست لە دەست و قوات ڕێگەکانی چارەسەر ڕێگەیەک بێ قازانجی هەموومانی تیابێ نەک ڕێگەیەک بێ زەرەری گشتی بێ و قازانجی چەند کەسێکی کەمی تیابێ خوا بۆ خاتی گەوری خۆی ناوجوانەکانی هەموو لایەک پارێزێ خوای گەورە عاقیبەتی هەموو لایەکمان بەخێر گەڕێ خوای گەورە تۆڵی هەموومان بسێنێ بە تابەتی تۆڵەی ئەو گەنجە جوانانە کە خوێنیان ڕژا کە شەهید بوون و گەڕانەوە بۆ لای خوا یا ڕەبی خوایە لێ تەپارێزەمەوە لێ تەپارێمەوە یا ڕەب العالەمین ئیسلاممان بە جوانی بۆ بگەڕێنیتەوە خوایەمان کە دەبرایەکی ڕاستەقینە ئەم وڵاتەمان پارێزراوکەی لە هەموو دەرد و بەڵایە خوایە بۆ خاتی گەوری خۆی ئەگەر ئەم زاڵمانە قابلی هیدایەتن زاهیری ژوا دیارە هیدایەت وەرناگرن خوایە لە کۆڵی ملەتیان کەیتەوە بە شێوەیە زەرەری بۆ ملەت نەبێ زەرەرەکەی بۆ خۆیان بێ اللهم ادفع الظالمين بالظالمين واجعلنا من بين يديهم سالمين اللهم ادفع الظالمين بالظالمين واجعلنا من بين يديهم سالمين اللهم ادفع الظالمين بالظالمين واجعلنا من بين يديهم سالمين هوادارم هوادارم ام بيانه وبيامكاني بيانيك جمعيه ومن داوام هي وكبرايك بتوك خمتارم نيه همو ما مصاني برز بل برسيارانا وتاريك كلس يتوري جرينغا من حد من يتوري بك الزانم خويان ما مصاني لمن شهر زاترو لمن رصوصرو لمن قورترو من قتابي اوان وبراب شوكي اوانم كام جمعه براسي ابي هەزەیەک بە حکومت بدرێ لەم ڕێگەوە ئەگەر ڕێگە خراپەکە ئەمەیەژین خراپە گەنجان ئاوا بکەنە لەبار ڕێگە چاکەکەیش گوازنێنێرین کاکە گشتی لە ماڵە دانیشتوڵێ بۆ خۆ پیشانە سلمیەکەیش نایە کە تە سلمیەکەت نەکرد لێ خەڵک ئاوا ئەکا بەیانی گەنج ئاوا کە بڕوای بەیش نامێنێ با مزگەوت ئاشکەینەوە لەگەڵ خەڵکی با مامۆسا ئاش بێتەوە لەگەڵ خەڵکی وتارێک بدەین کە قازانجیشی تیابێ هەم بۆ وڵاتەکەمان حکومەتی سۆزێ بەهەژێ بە تایبەتی لژنەی فتوای بەڕێز داوای لێ ئەکەم فتوا لەسەر مەسەلەی کوشتنی گەنجان و ئاوە لەبەر خاتی بارەگا فتوایەک دەرکایەتی زانایان داوا لە مامۆسا عەبدوڵای بەڕێزەکەم کۆبوونەوەیکی بەپەلە بکە لە مامۆسایانی بەڕێز سەردانی حکوومەت بکەن فشارێ بخەنە سەریان پێیان بڵێن مزگەوتەکان کۆنترۆڵ نابن دوایە ئەگەر ئێوە وەکو پێویست نێنە سەر خەت یا ڕەبی خوایە لە من خۆش بی لە ئەم برا و خوشکانە خۆش بی لێم خۆش بیەگە وشەیەکم وتووە ڕازی بوونی تۆی تیانە داوای لێبردنیش لە هەر برایەکەکەم کە قسەیەکم کردووە کە ئومێدی ئەو نەبووە قسەیەکم کردووە بەدڵی ئەو نەبووە داوای لێبردن لێ یەکەم داوای لێبردن تەنها لە چینی خوار و مەزلوومەکەم هەرگیز داوای لێبردن لە زەڵم ناکەم و لە لایفەکانی پێشووشە تەنەزول لە هیچ وشەیەکی ناکەم و مەلا عەباس لەبەر باری ئاسایشی وڵات و بەعزێشت نەبووایە لەوانەیە بەم نەرمیش قسەم نەکردایە چونکە زۆر لە دڵمایە و لە ناو هەژار و نەدارم ئینشاءەڵا لە داهاتووە قسەی جددیتریشمان ئەبێ لەسەر حکوومەت دەبێ حکوومەت بە کۆی مامۆسایان بیخینە سەر خەت وەسەلامو عەلەیکم و ڕەحمەتوڵاهی وبەرەکاتوه.